ئەکتەرانی بۆلیوود دیپیکه و شرادە کاپوور و سارا عەلی خان ڕۆژی شەمە بۆ لێپرسینەوە لە لێکۆڵینەوەیەکی فراوانی ماددە هۆشبەرەکان لەلایەن دەزگای فیدڕاڵیەوە ئامادە بوون و گەیشتنە ئۆفیسی نووسینگەی کۆنتڕۆڵی ماددە هۆشبەرەکان لە شاری مۆمبای ڕۆژئاوای هیندستان. لە ماوەی مانگی ڕابردوودا بەرپرسانی دەزگای چاودێری ماددە هۆشبەرەکان کە پەیوەندی بە مردنی ئەکتەری بەناوبانگ سوشەنت ڕاجپووتەوە هەیە کە لە مانگی 6دا بە مردووی لە شوێنی نیشتەجێبوونی خۆی دۆزرایەوە لێکۆڵینەوەیان لەگەڵدا دەکرێت. پادۆکونی 34 ساڵ لە نێو بەرزترین ئەسیرەکانی خاوەن پیشەسازیەکاندایە و لەگەڵ کاپوور و خان گەیشتنە نووسینگەی کۆنتڕۆڵکردنی ماددە هۆشبەرەکان. لە کاتێکدا میدیاکاران ناوچەکەیان تەنی بوو بۆ ئەوەی ڕووماڵی خانمە ئەکتەرەکان بکەن. لێکۆڵینەوەکە بە ئاماجی ئەوە بوو کە پەیوەندی لە نێوان فیلم و بازرگانی دەرماندا دەربکەوێت. پۆلیسی مۆمبای لە سەرەتادا هەواڵی مردنی ڕاجپووتی وەک مردنێکی بەڕێکەوت بە میدیا ناوخۆیەکان ڕاگەیاندبوو.